هیزکی دژتیرور کاتژمێر دوو سی خولەکی شەوی یەکشەمە لەسەر دووشەمە چوونەتە ناو مەڵبەندی یەکێتی لە چەمچەماڵ و تاوەکو نیوەڕێی ڕۆژی دووشەمە لەوێ ماونەتەوە. ئەوەش لە کاتێکدا بووە بەرپرسی مەڵبەندی یەکێتی ئاگاداریات نیێزەکە و ئامانجی هێزەکە نەبووە. هاوکاتیەوەش حکومەتی هەرێم ئامانج کە ساز قایمقامی چەمچەماڵ و بەڕێوەری پۆلیسی لە کارکەی گواسوەتەوە بۆ دیوانی پارێزگای سلێمانی لەسەر داوای خودی یەکێتی نیشتیمانی. دورخستنەوەی ئەو دوو بەڕێوەبەرە حکومیە سەرنجامی خراپی دۆسی ئەمنی قەزای چەمچەماڵ دێت کە ماوەیەکە تەقەکردن و ئاڵوگتانە سەرماڵان بە شێوێکی بەرچاو زیادی کردووە. بەرزان ئەحمەد کوردە پێشتر چەند جارێک لە ئاسی حیزبی داوای گۆڕینی بەرپرسی حکومیەکانی چەمچەماڵ و ڕاگەیاندنی باری نائاسایی لە مەکتەبی سیاسی حیزبەکەی لە قەزاکە کردبوو بەوەی دۆخی ئەمنی چەمچەماڵ جێگیر بێت. ئاکات قایمقامی قەزای شارەکەش ئامانج کەساز بەرپرسی مەڵبەندی بنانەوەی پشێوی لە قەزاکە تۆمەتبار کرد. بە گوێرەی زانیارییەکان ململانەکانی باڵەکانی یەکێتی جیاواز لە هەموو شارەکانی تری کوردستان لە چەمچەماڵ بە زیندویی ماوەتەوە. جێبرکەی بەهێزەیە لە نێوان کادرانی حیزبی ئەو دوولایانە، هەر ئەوەش ئاگری ناکوکی نێوان قایمقامی چەمچەماڵ کە سەر بە باڵی زۆرینە هەژمار دەکرێت لەگەڵ بەرپرسی مەڵبەند کە سەر بە دکتۆر بەرهەم ساڵح جێگری دووەمی سکرتێری گشتی یەکێتی هەژمار دەکرێت گەشت بێت. بە گوێرەی زانیارییەکان گۆڕانکاری لە پۆستی قایمقام و بەڕێوەبەری پۆلیس پەیوەست نەبووە بە ناکوکیەکانی ناو یەکێتی، چونکە ئاوکاتی ئامانج کەساس ئاڵا تالەبانیش لە پۆستی سەرۆکی فراکسیۆن لە بەغدا دوورخراوەتەوە. بەڵام ململانەکان کە ئەم دۆخیان لە شارەکە خولخاندووە هانی یەکێتی داوە بۆ لادانی بەرپرسانی حکومی تا کۆنتڕۆڵی ئەو دۆخە بکرێت لە چەمچەماڵ هەیە. بەپێی وتەی دانیشتوانی شارەکە چڕبوونەوەی ئەم ململانەیە لە چەمچەماڵ هاوکاتە لەگەڵ خراپی دۆخی خزمەتگوزاری شارەکە لە وێنەی کەمی ئاو و خراپی ڕێگاوانەکان کە دانیشتوانەکەی بە تەواوی نیگەران کردووە و تا ئێستاش باوەڕیان وایە لە دوای ڕوخانی سەردەمی باسەوە گۆڕانکاری بنەڕەتی لە خزمەتگوزارەکانی شارەکە ڕوویان نەداوە.